ئەمن زاتای داناتم ڕامە ئەو سەرەی دەگەیمێ. کوی بابا؟ ئەهلە وەسەهلەن کوڕە جوانەکەم، قژ گفنەکەم. مەمنونم، هاتم و بابا هەمووم کڕیە. ئەوەم پێ خۆش. ئارێ وەڵا. باقلاوەش شەربەتە خورمانی سگەین وەکو برنج و فاسۆلیا. هەمووی. ئەی شەربەتی هەنار؟ وەڵا هەنار نەبوو. ئێ مێوژ؟ ناڵۆتری مینە. دە دەرەجە یەکەم مادەم. یانی ئەگە وابی سفر ئێوارێ لەو سەرە تا ئەو سەری دەڕازێتەوە. ئەوە زانیا. ئەدە تەواو. بەس پرسیارێک بابا. ئێستا ئەم خواردنەی بخۆین. بەخۆیەوە نەک بەمە. بە غەباتەش عەل ناوی. جگە لەم دنیایەدا تەنیا چاوێکم وایە ئاواتم. کورە ڕەبی چاوت دەرێ عیلاج چی لە مەم کە عیلاج کورە دزیم کردە کەشف ڕوسەم شۆ کوڕێ دزی کورە ئا ئا شەرەف سەر شکریتی دزیە شتەکە هات چ دزیە وەڵا لێ شتی ها. کورە پازە فەردەکان دزیە کاک. ئیتخوا کای هەندێ دزی لەسەر کە توێش دەبن. ئەتوو کورە واز لەوەی بینە بی مشکلەم ئەوەیە سوند نەدەن سوند. سوندیشت دەدەن؟ کورە ئەدی. لە کوێدا سوندت دەدەن ئەوجا؟ وەڵای بەتەمانێ بینە مارێم بوو. مارێ ما؟ ئەت عیلاجەکەم لەوەی لێ بکە. وەڵا عیلاجم دیتەوە. دەی. لەو 50 فەردەکای 25 فەردەکای دێنێ مارێ ما. ئێوە هینام دەی. ئەوە بەس 25ەکە دەڕوا ها لۆ من دەبی. دەی مهم. ئێ سوندت نادەن؟ بە چ سوندت دەدەن؟ لۆکای وەیە؟ ئاها ئەتوو سوندی بخۆ برێ بۆ خودای بۆ قورعانی چەند فەردەکە لە ماری شێخەیە هەر هەندەش لە ماری من ئێوە ئەوە دەزانیت لە ماری من سوزان 25 25. ئەوم دێ باسم 25ەکەی بگوازم لە مارێک بوو. وەڵای هەمە تۆ قوتار کرد هەم 25 فەردەکەی خۆم وەگرت. السلام علیکم. وعلیکم السلام. وسدەی نەخۆش ان شاء الله. هەر زۆر نەخۆشم زۆر. خالە بابم. کورە برێ کاک. ئەم قەسیم لەسەرمە، ئەمن وێران بووم، ئەمن تەفر و تونا بووم، کوردا عیلاجەکەم لێکە کاکە. کورە چێ عیلاجی لەم کە وەڵڵا من جوار ڕەقدەم لەسەرمە وا لێرە کەتیمە. کورە ئەو قەمسە لە دیتیە؟ یە کوڕە تیمەی خۆمە لەبەرم کردی ئی نادری. هیچ بکەین باشە کاکە ئەتە بزانە بڕک پارەم نادی بچم ئاه بەرم لێ نەفتەش بکڕم. پێ کرێم پارەم هەبایێ لۆ خۆم دەکڕی لۆ لۆتم دەکڕی. ئەسە عیلاجەمە چ بکەین کاکە قڕشی بسەر ئەو سەری خۆمان داکڕی. عیلاج زانای چییە؟ چییە؟ لە گۆرانیەکەی بە. کامە؟ ئەی دەرێ قەوماوە لێم قەوماوە تیریرنیرنی. لەسەر مالێم قەوماوە. سەعات لە 12ی شەوێ تیریرنیرنی. سۆبەکەمان کوژاوە. وەی وەی. قالا دەرم معدل خودت باتەوە معرت خرانە بی. فکرێکی زۆر ڕاقیم لەکنە ڕاقی. چ چ چ؟ فکرێکی ڕاقیم لەکنە. ئەتو فکرە فکرێ تو دامە یان قۆڕێ بێمانە. دەرم لۆ نایە بچینە خارج. کوڕ دە بڕۆ بابە بڕۆ تەمەن من و توی خارجە. لۆ تەمەنمانی خارج نییە کەمی وچی مەلێندرا بەشکم دەچین بە فێری خارج دەستە ئەو بەعر و مەعرەی بێژن و مێژنەکان دەبن زان دوسە بێژنایش نابینین. چ چ چ چ؟ بێوە ژن. والله باسی بێوەژن کرد. یا الله کورە هەستۆ مارت خرا نەبی ئەرێ والله ئەها کۆرە بوو لۆ بێوەژنی ها بەحسی بێوەژنم کرد ڕەنگت گۆڕا. والله مادەم خۆ پارە ماری نایە مش دیو. کورە ئیش هەیە بەبێ پارە بقەتێ والله زۆری نایە لانێ دەوری دەفتەرەکە ها دەچی. دز چ چ؟ دەفتەرە. جەڵتە وەرە لیدام. نا نا بگەڕێەوە کاکە جەڵتە بگەڕێەوە وەرە کاکە بگەڕێەوە. لیدام. کورە هەستۆ کاکە پێم گو گەڕاوە گەڕاوە پێم گو. کورە خە پارە کاکە پارە تۆ خۆ دەزانی من سەبەب لەگەر لەو پارەم. کاکە دەزانین چیا هەندە هەندەی ناری ئەمن بەس هەدەفەکەم ئەوەیە بەتەنێ نەچم تاقەتم نییە لە سەر حسابی خۆم دەچم. وەڵاهی پیا قسەی. ماشەڵڵا تو بەزەعیر ژاوی هەر ئەها خمس و چاوسنۆ بووی ڕۆع لەگە دینارێکی دیتە دەرێ. ئەو تخوا ڕبعەت نییە کورە ناوڵە فلسەکە کەتیە. محەممەد کورد بی.